ئەمە دیمەنی دەربڕینی خۆشی و شادی یانەی سەیدسادقە، خەڵاتی پاڵەوانبوونی خولی پلە یەکی کوردستانی پێبەخشرا. بە ئامادەبوونی بەرپرسانی یەکێتی تۆپی کوردستان، قەڵغانی بوون بە پاڵەوانی خولی یانە پلە یەکەکانی کوردستان بەخشرایە یانەی سەیدسادق. ئەمڕۆ ڕۆژێکی مێژوویە لە وەرزشی ناوچەکە، لە وەرزشی شارەزوور بە تایبەتی، بۆیە ئێمە وەکو خەڵکی سەیدسایەق ئەبێ هەموومان شانازی بکەین کە دوای هەوڵ و ماندووبوونێکی زۆر، دوای بەرگەگرتنی سەختی و دژواری و بە ڕێگا هەرە سەختەکانا کە ڕۆشتین ئەم یانەیە، سوپاس بۆ خوای گەورە توانیمان دواجار بگەینە ئەو مەنزڵە و ئامانجەی کە خەون و ئاواتی هەر هەموومان بوو. یەکێتی تۆپی کوردستان پیرۆزبایی لە یانەی سەیدسادق دەکات بۆ بەدەستهێنانی ئەو نازناوە و هۆکاری دواخستنی دیاریکردنی پاڵەوانی پلە یەک بۆ بوونی نەخۆشی کۆرۆنا و قەیرانی دارایی گەڕاندەوە. پیرۆزبایەکی گەرم ئاراستەی یەوەنشی سەیدسایەق ئەکەم و پیرۆزبایەکی گەرم ئاراستەی هەموو هاندەرانی یانەوەشی سەیدسایەق و دیارە بۆیە ئەم خەڵاتە زووتر بیرایە، بەڵام بەهۆی نەخۆشی کۆرۆنا و قەیرانی دارایی تۆپی کوردستان ئەمڕۆ بە باشمان زانی خەڵاتەکەیان پێشکەش کەین، دووبارە پیرۆزبایان لێکەین. ئەمساڵ ئێمە لە ئیشەکە زۆر قورسترە، هەزار جار لە ساڵانی تر قورسترە. بڕیار وایە یارییەکانی خولی نایابی کوردستان لە 14 ی دەی ئەمساڵ دەست پێ بکات. لە هەفتەی یەکەمی خولەکەدا یانەی سەیدسادق لە یاریگەی خۆیدا ڕووبەڕووی یانەی چەمچەماڵ دەبێتەوە. یانەی سەیدسادق لە ئێستادا سەرقاڵی مەشق و ڕاهێنان بۆ خولی نایابی کوردستان. سوهەیب محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، سەیدسادق.